هەرەوەزی هێنانەوەی زۆگای ئاودێریە. زیاتر لە سەد زووتیار سەرقاڵی کارکردنن. لە بناری چیای هەڵگوردەوە ئاوڕا دەبەستن و هەردوو گوندی ناوەندە و وەردەی پێبەراو دەکەن. کارە سەختەکەیان بە هەرەوەزی ئاسان دەکەن. نزیکەی 6 کیلۆمەتر جۆگاکە بە نووشی خاکەناز دەبەنەوە و زیاتر لە 300 دۆنم باخ و نزیکەی 600 دۆنم زەوی کشتوکاڵی بە ئاوەکە بەراو دەکەن. بەبیری کەسیان نییە کەی ئەم جۆگە ئاودێری هەڵبەستراوە. کارێک هەموو ساڵێت دەبێت دووبارەی کەنەوە. سەختی و سەرمای زستان لەیان خراپ دەکاتەوە و ئەوانیش ساڵانە ڕۆژێک بۆ هەرەوەزیەکە دیاری دەکەن. ئەمە لە ڕۆژی جومعان لە هەموو مزگەوتەکانی ناو چۆمان بانگەوازەکەین بە لە خودبەی بە مامۆستای ئاینی یانێکە کارەسیێڵێ بەیانی لۆسەر جوێیە بلا فەیسبوک و تۆڕە کۆمەڵایەتەکانیش بڵاوەکەینەوە داوا لەو خەڵکاناکەین کە لە دەرەوەی شاری چۆمانن کە ئەوانش بێن بێن لۆ هەرەوەزیەکەی و زاوی کە بەخۆشی پێنەکرا ئەڵێ کاکە کرێکارەکەم لۆ بگرن دێ بەشدارەکە دەگەڵم. لە زۆر شوێندا ڕوونووی بەفر بە تەواوی جۆگاکەی لێخراب کردوون. ڕێگای ئۆتۆمبیلی سەختە و ئامێرەکان بە ئەستەم پێی دەگەن. بەهێزی بازوو ئامرازە سەرەتاییەکان کارەکەیان ڕای دەکەن. پێی بەفر و بارانە ساڵەیە دوو ڕۆژان دێن، ساڵەیە ڕۆژێک دێن. مهم ئەوەیە بەهارەوەزی جۆگایەکەی هەبینەوە هەموو ساڵێ دێن بە برایانە و بە خۆشی ئیشەکەمان جێبەجێەکەین و ئەگەڕێنەوە گوندی وەردە. کارە هەرەوەزیەکەیان گەورە و بچووک تێیدا بەشدارن. هەر گرووپێک سنوورێکی بۆ دیاری کراوە کە جۆگاکە والێ بکات. ئاو تێیدا نەوەستێت و بەربەستی لە پێش نەمێنێت. دوو پاڵەوان هەبووینە، ئەو دوو پاڵەوانانە ئاشق بووینە. گرۆیان لەسەر جۆیە وەردێ و جۆیە شۆرێ کردێ. چی هەبەرێ جۆیەکەی بباتەوە ئاشقایەتی دەبیتەیوی. پاڵەوانی جۆیە شۆرێ فێڵی لە پاڵەوانی گوندی وەردێ کردێ. هەستا خەزنە و خام هەبووە جاران هینایتی شۆری کردیتەوە بەسە ئەو جۆیە لەوێ کە دیارە. بەوێدا کە شۆری کردیتەوە ئەو پاڵەوانەی وەی زانیا ئەو جۆی خۆی تەواو کردی و بەرێ ئاوی تێکردە. یەکسەر ئەو پاڵەوانە خۆی کوشتیا. دوای 13 کاژێر کارکردنی بەردەوام. 2000 تیمەکان لە سەر و چاوی ئاوەکە و لە بناری چیای هەڵگورد یەکتریان گرتەوە. ئێستا کاتی ڕابەستنی ئاو هاتووە و کارەکەیان تەواو کرد. ئاوێک سەرچاوەی بەفروکانیاوە تا هاتنی وەرزی پاییز بەم جۆگایەدا ڕێدەکات. بەختیار قادر ڕووداو باڵەکایەتی.